بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئازیزان بەڕێزان دووبارە دێینەوە خزمەت ئێوەی بەڕێز لە دەرس و بابەتەکی عەقیدە و بیر و باوڕ کە بابەتی عەقیدە بەڕاستی زۆر زۆر گرنگە زۆر زۆر مهیمە ئەسڵی ئیسلام و دەعوەی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بەڕاستی هەر لە سەرەتاوە بە دەعوەی تەوحید بە یانی دەستی پێکرد بۆیە گرنگترین علم و زانست و بابەت بەڕاستی هەر بابەتی تەوحید و عیبادەتە بۆ ئەو مەبەستەش هەر خوای گەورە قورئانی ناردە خوار هەر بۆ ئەو مەبەستەش بوو هەر پێغەمبەرەکانی هەمووی ناردووە بۆ تەوحید و عیبادەت و یەکتاپەرستی خوای گەورە. بەڕێزان ئێمە گەیشتنە لاپەڕەی 19 لە فەسڵی چارەم لە کیتابی فصول فی العقیدە کە ئەویش بەوەی دەست پێ دەکات دەڵێت الایمان والکفر کە بابەتەکی زۆر زۆر حەساسە بەڕێزان ئیمان و بڕوا هینان و هەروا بێ باوڕی و کوفری گاوری بڕوا هینان و بێ بڕوایی کە مەسەلەیەکی زۆر زۆر حەساسە لەو فەسڵەی یانی هەندەک دوور و درێژە احتیمالی هەیە هەمووی بە یەک ئەوەی حەلەقەی تەواو نەبیت زیاتر لە حەلەقەیەک کە باسی دەکات یەکەم جا دەڵێت الإیمان والکفر اسمان وحکمان ينزلهما الله وحده. قەزیەی ئیمان بابەتی ئیمان و هەروە بابەتی کوفر دوو ناوە کە ناوە موستەڵەحە زاراوەیە پێ دەگوترێت ئیمان و کوفر یان موئمین و کافر بەڕێزان دوو زاراوەیە بەڵام ئەو زاراوە لە هەمان کاتیش حوکمە حوکمەکی شەڕعیە بەڕێزان بە ئاسانی نییە بڵێ ئەوە ئیماندار یان ئەوە ئیمانی هەیە یان ئەوەش کافرە یان ئەوە کوفرە ئەوە حوکمەکی شەڕعیە ئەو حوکمە شەڕعیەش ينزلها الله وحده بەس خوای گەورە بۆ خۆی ئەو حوکمە دەدا کێ ئیماندارە و کێش ئیماندار نییە و بێ باوڕە ئەوە حوکمەکی رب العالمین خوایە ئەو دەتوانی ئەو حوکمەی ڕۆن بکاتەوە فلا يكفر أحد إلا بدليل وبينة منه کەسەک ناتوانی بە ئارەزووی خۆت بە بیر و بۆچوونی خۆت کافری بکەی ئیلا بە بەڵگەی شەرعی کە ئەوە حەقی خوای گەورەیە حەقێکی خوای گەورەیە و بە حوکمێکی شەرعیە دەبی بە بەڵگە و دەلیل بلێ ئەوە ئیماندارە یان ئەوەش کافر و بێ باوڕە. والناس في الأرض على قسمين لا ثالث لهما. دوای ئەوە مؤلف و نووسەرەکە باسی مەسەلەیش دەکات خەڵک تەصنیفی خەڵک پۆڵێنکردنی خەڵک لەسەر ئەو زەویە دوو چینی تێدایە سێی تێدا نییە تەنیا دووە ئەو چینەکەشی دووەکە یانی چییە ئیماندار و بڕوا بڕواداران ئەوی چینی تریانیش بێ باوڕەکان و کافرەکانن هەر ئەو دوو چینە سەرەکی و ڕئیسیە هەیە بۆیە خوای گەورە دەفەرمێت هو الذي خلقكم خوای گەورە دەفەرمێت لە سوڕەتی تەغابون هو الذي خلقكم هەر ئەو خوایە ئەو زاتە ئەو ئەڵڵایە ئێمەی دروست کردووە ئێمە خلقکم خیتابە بۆ بەشەریەت هەموو بەشەریەت خوای گەورە خۆی تەنیا ئەو دروستی کردووە فمنکم کافر ومنکم مؤمن من لە بۆ تەبعیضە یان بۆ ئەوەیە بلێن هەندەک یان بەشەک بەشەک لە ئێوە لەو خەلقەیە کە خەڵقی ئینسانە ئەو مەخلوقاتە کە بەشەرە خیتابەکە بۆ ئینسان باشە وە دەشکرێ خیتابەکە بۆ جنیش بی چونکە ئەو کیتابە و قورئانە بۆ ثەقەلەین هاتووە بۆ جنیش حەتا لە جنەکانیش چۆن لە ئینسیش بەشەکیان لێ کافرن بەشەکیان لێ بڕوادارن فمنکم کافر ومنکم مؤمن بەشەکی لێ کافرە بێ بڕوایە و بەشەکی لێ ئیماندار و بڕوادارە طبعا لێرە حتا وشەی کافری بە پێشی خستیە یانی واللە اعلم احتیمالی هەیە لە بابەی ئەوە بیە لە زۆرینەی خەڵک لەسەر زەوی کافرن یانی وەکو خوای گەورە دەفەرمێ ولكن اکثر الناس لا یشکرون یان لا یؤمنون. یانێ احتیمال هەیە واللە اعلم لەبەر قەزیەی زۆرتر بیت ئەو بابەتە بیت وقلیل من عبادی الشکور جا بۆی ئەو ئەوەی بە پێش ئێخستووە کەواتە لەناو بەشەریەت یان مەخلوقاکانی خوای گەورە وەکو ئینسان دوو چینە سێ نییە بڕوادار و بێ بڕوا والأحكام عليها ما أنزلها الله في كتابه وسنة نبيه صلى الله عليه وسلم حوکمی ئەوەش کە بڕوای هەیە ئیماندارە یان بێ بڕوایە ئەوەش ئەو حوکمە ئەوەی کە خوای گەورە هینایتیە خوار لە کتابەکەی خۆی یان لە سوننەتی پێغەمبەر صلی اللە وسلم کە ڕاڤەی کردیەوە و شی کردیتەوە و ڕوون و ئەشکرای کردەوە و تەفسیری ئەو قورئانەیە کەواتە مافێکی خوای گەورەیە و پێغەمبەر صلی اللە وسلم ڕوونی کردووە. ئەدی کەواتە ئێمە باسی مصطلحێکی تر هەیە دەلێی منافق. ئەو منافقە چییە؟ بەڕێزە دەلێ ئەو منافقەش وأما المنافقون فهم إما كفار أبطنوا الكفر. خودی منافق منافق یعنی یعنی بە ڕواڵەتی شێوەیەکە و ناوەڕۆکیشی شێوەیەکی ترە. ئەدی منافق کە کە هەندێک دەلێن ناوەندی موسڵمان و کافرە یان لەو نێوانەیە نەخێر نێوان نییە دەڵێ لە ئەسڵدا منافق چیە؟ اما کفار ابطنوا الکفر و اظهروا الایمان، ئەسڵی منافق یاخود ئەسڵی خۆی وایە یانی کابرا کوفرەکەی شاردووتەوە لە ناو ناخ و دڵی بڕوای نییە بە خوا بە پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو عەبدوڵای کوڕی ئوبەی کە سەرۆکی منافقەکان بوو لەگەڵ پێغەمبەر و لەگەڵ ئەوانیش دەچوو جیهاد و غەزا و دەچوو نوێژ و ئەوانەشی دەکرد بەڵام ئەوە زاهیریەکەی یعنی ئەشکرا کردبوو کەوا ئیماندارە بەڵام ناخ و دڵەکەی چی تێدایە؟ کوفر، بێ بڕوایی. کەواتە لە حەقیقەتەکەی ناخەکەی دڵەکەی کە ئەساسە و پێوەرەکەیە لەوێ کافرە. کەواتە دێتەوە سەر سنفەکەی پێشترمان باسمان کرد، یان بڕوادارە و یان بێ بڕوایە. باشە كمن أظهر الإيمان بالله وكتابه ورسوله و وەکو یەکە کە ینی وا ئەشکرا بکە بڕوای بەخوا و بە پێغەمبەری هیناوە و بە کتابەکەی بەلام وفی باطنه وهو مکذب بها بەڵام لە ناخی دڵەوە بڕوای ئەسڵەن پێ نییە بەس وەکو مسڵەحەت و مجامەلە و دەسەڵاتەکە دەسەڵاتی موسڵمانانە خۆی لەگەل دەگونجێنی لێرەدا یانی لە ناو خۆمان وەک کوردستانی خۆمان هەندێک سەرکردە هەنە بە ناو لەلایەنە سیاسی و علمانیەکان لەناو خۆی ئەوها ناو خەڵکی لەوانە دەلێ ئێمەش موسڵمان و ئەوە ئەو قسانە دەکات باشە ئەوە ئیزهاری ئیسلامی کرد بۆیە چونکە ئینسان بەڕاستی بە نمونە زۆر زۆر مهمە وەکو دەڵێ جار هەیە ئینسان لە بنی کودی بدات و زیاتر بە ئاگای بیتەوە لە عەلمانیەکان بە تابەتی و لایەنە عەلمانیەکان کە دەلێم وا مش موسڵمان ناو کۆمەڵگەیەکی موسڵمان و ئەوانە ژیانە بەڵام کاتی هەندە جار لە مەجلسەکانی تایبەتی خۆیان گەمە و ئیستهزا بە پێغەمبەری دەکات دەلێ محەممەدی عەڕەبی ئەوها دەکات وا دەلێت خەڵکە و مەجلسەکانی هەموو بە پێکەنین و گاڵتە بە پێغەمبەری دەکات. یاخود دەلێ وەڵا گۆشتی بەرازی ئەرێ خەلچینە گۆشتی بەرازی خۆشتر نییە لە گۆشتی حۆشترێ؟ ئەوە گە سێزای بە شەریعەتی خوای گەورە بە بەرنامەی خوای گەورە بە کتابی خوای گەورە و کەی بڕوا هینا بە کتابی خوای گەورە و بە پێغەمبەرەکەی محمد صلی الله علیه وسلم. کەواتە بەڕێزان ئێمە ناو کۆمەڵگای خۆمان زۆر جار هەیە خەڵکەکەی بە زاهیری و ڕواڵەتی خۆی پێشاندا بە مسوڵمانی بەڵام ناخەکەی کوفری تێدایە جار بەجار کە ئاشکرای دەکا کەشفی دەکات لە شوێن و ئەوەی خۆیان مەجلسی خۆیان و ئێمە ئەو مەوزوعانە بەو ئەوەندە فەقیر حاڵ و سادەی نەبین هەڵنەخەڵەتێین خەڵکەیە کە حزبێکی عەلمانی دایە خەڵکی هەموو چەواشە کردووە و بە مەلاین و هەزاریش دەچن ئیتر بە دوایان دەکەن و پاڵپشتی دەکەن و دیفاعیشیان لێ دەکەن. زۆر زۆر خەتەرە ئەو بابەتە بەڕێزان. بۆیە ئەوە ئەسڵەن بڕوای بە بەرنامەی خوای گەورە نییە وهذا هو النفاق الأکبر. ئەوە چییە؟ نیفاقی گەورەیە. یعنی کو دەڵێن نیفاقی گەورە کە ئەوەیە ابطان الكفر وإظهار الإيمان ئەوە نیفاقی گەورە چونکە مە نیفاقی منافقی خاڵسمان هەیە یان هەندێک شخصەیە خسڵەتێکی نیفاقی تێدایە. أما المسلمون بەڵام مسوڵمانان نەیگۆ ئیمانداران موسڵمان چونکە زاهیری هەندێک ئەحکامی ئیسلامەتی نوێژ و ڕۆژی و بابەتانە دەیکات ینی هەندێک شعاری ئیسلام کە جێبەجێ دەکات ئەمە مسلم و ئەمە مسلمونە یاخود یان کافرە ئیبطانی کوفرەکەی کردووە ڕوالەتی مسلمانە یاخود مسلمانە ئەمە مسلمونە أبطنوا المعصية وأظهروا الطاعة یاخود هەندە جار هەیە مسلمان بۆ خۆی مسلمانە باشە بە لەبەر چاوی خەڵکی ئەوە دەکات یعنی چاکە و ئەوەی ئیشی چاکە و عیبادەت و نوێژ و ئەنە بەلام ئەوەی تاوانە گوناحە نەزەرە مەسەلەن زینایە شتەکە بە نهێنی دەیکات ئەوە چی دەکات بە نهێنی. لە ئەسڵ لە بڕوا هەیە مسلمانە باشە چاکەش دەکات بەڵام دەچی تاوانە گوناحەکە ئەوجە کەبیرە یا سەغیرەیە بە شاراوەیی دەکات كمن يظهر الوفاء بالعهد ويبطن الغدر. یانی وەعد و بەڵێن و ئەوانە لەبەر چاوی خەڵکی خۆی پێشان دا ئینسانێکی زۆر ڕاستگۆیە بەڵام لە ناخ لە بە شێوەیەکی شاراوەییش یان بۆی بگونجێت زولم و غەدر دەکات لە یەکێک یان شتەکی بێتە دەستی ئەمانەتەکی بێتە دەستی پارەیەک قوتی ددا و لفی ددات و ینی حیسابی لۆ ناکات لەبەرەوەی خەڵک نایبینی شتەکی لە بن دەستی بی ئەوە ینی غەدری دەکات لەو ئەمانەتەکەی. کەواتە ئەوەش دەڕواتە سەر چی؟ جۆرەکەی تر کەوا ینی ئەو ئینسانە لە ئەسڵەوە موسڵمانە بەڵام چییە؟ ئیتر خراپەکەی دەشاریتەوە ويظهر الصدق في الحديث ويبطن خلافه یاخود ئەو ئینسانە ڕاستگۆیی پێشان دەدات لە قسەکانی لەناو خەڵکی لە مەجلسان و وا دەزانی ماشەڵای لەبی زۆر ئینسانێکی ڕاستگۆ و چاک و بەدینە، بەڵام ویبطن خلافه بەڵام ئەوەی کە خلافی ئەو ڕاستگۆی ئەو شتانە شتی سیفەتە ناشرینەکانی تر بە شاراوی دەکا بەینی خۆ یانی بەینی خوای گەورە ئیتر وهذا هو النفاق الأصغر ئەوەش نیفاقی بچووکە ويعامل المنافق على ظاهره معاملة المسلمين وما يظهر منهم و ئینسانیش کە هەردوو جۆری منافقی ئەکبەر و نیفاقی ئەسغەر یانی نیفاقی ئەسغەر کەوە لە ناو ئیسلامە ناو دائیرەی ئیسلامە و و دڵەکەی ئیمانی وانەی تێدا بەڵام تاوان و گوناح دەکات بە شاراوەیی و بەڵام بە ئاشکاری ناو خەڵکی خۆی بە چاکەی نیشان دەدا هەردوونی ئەوە بلێن جۆری نیفاقەکە هەڵسوکەوت و معامەلەی موسڵمانی لەگەل دەکرێت وما یظهر منهم ئەوەی کە بە ئاشکرایی چی لەسەری ڕوودەدات بە ڕواڵەتەکە بەو شێوازە وەکو موسڵمان کە خۆی پێشاندا بە موسڵمانەتی معامەلەی لەگەل دەکرێت و الأصل في مال المؤمن ودمه الحرمة کە ئینسان هاتە دائیرەی ئیسلام و واروا ئیمان بڕوای هینا ئەوە ماڵ و خوێنی دەپارێزرێت نابی بە هیچ شێوەیەک تو ماڵ مەسەن خوێنی بڕژێنی ئەوە دەبتە ئەوە قەت و ئەوەکی گەورە و هەروەها ماڵیشی دەپارێزرێت کاتە ناو دائیرەی ئیسلامەوە والکافر کافریش بێ بڕوا موشریک و کافریش الحل ینی خوێنی و ماڵی حەڵال دەکرێت بە تابەتی لە کاتی حەرب و ئەوانە لە کاتی حەرب و محاریبە ئەوە خوێن و ماڵی حەڵال دەکرێت وەکو کافر ئەوە نی کودرن ناپارێزرێت و عسمەتی نادرێتە پاڵ لەبەر ئەوەی بێ بڕوا و کافرە وليس هذا بإطلاق بەڵام ئەوە و کافر کە خوێن و ماڵی حەڵاڵ دەکرێت بە ڕەهایی نییە وەکو ئێشتازە ئیشاڕەم پێ کرد چۆن ئادی فقد يعصم الكافر جار هەیە خوێن و ماڵی کافریش دەپارێزرێت ئەوە ئەوە عەزەمەتی ئەو دینە ئیسلامەیە بەڕێزان ئەوی چۆنە لعهده معاهدە عهد و پەیمانیان هەیە مەسەلەن جوولەکەیە نەسرانیە عهد و پەیمان لەگەڵ موسڵمانانی هەیە ئەوە خوێنی ماڵی دەپارێزرێت و ئەمانە ئەمانیه یان ئەمانی دەدرێتێ مەسەلەن بۆ نمونە سەفیرە، قونسوڵە، لای کافرەکانە دێ لە وڵاتی موسڵمانان یان تاجرە دێ تیجارەت دەکات دێ لێتە منتەقەی موسڵمانان ئەوانە ئەمانیان دەدرێتێ و وەکو شەریعەتی ئیسلام ئەو بەو شێوازە ینی خوێن و ماڵیان دەپارێزرێت بە تەعەدایان لێ ناکرێت یان ذیمەیە ینی کابراکی ذمیە بڵێن لە هەر نەسیحی نەسڕان ناو وڵاتی موسڵمانان دەژیت و زەریبە و جزیەش دەدات و ڕازیە بە حوکمی ئیسلام کە حوکمی لەسەر بکات ئەوە بەرامبەری وی زەریبەیەک دەدات ئەوەش دیسانی دەلێنێ ئەهلی ذیمە ئێوەش ماڵ و خوێنیان دەپارێزی کەسێک نییە موسڵمان بچی تەعەدایان لێ بکات و یاخود ماڵیان ببات و یان بیانکوژیت ئیتر ويقتل المؤمن لذنب کە گۆتمان موسڵمان خوێن و ماڵی پارێزراوە، بەڵام جاریش هەیە کە وەکو باسمان کرد کافر خوێنی دەپارێزرێت ئەهلی ذیمە و معاهد و ئانە، بەڵام کە چ موسڵمانی جار هەیە دەکوژرێت بە هەندەک هۆکار و سەبەب سنووری خۆی بەزاندووە، یانی موسڵمان ئەسڵ وایە خوێن و ماڵی پارێزراوە، بەڵام جار هەیە ئەویش یانی ئەو پارێزرەی لە حەسانەی لەسەری لادەچیت بەچی کە قەتلهی موسڵمانە بچی یەکەکی دی موسڵمان بکوژی بەبێ تاوان ئەو کاتەی دەکوژرێتەوە، قیصاص، کەواتە ئەو ئەنی کو دەڵێن حەسانە و پارێزراوەی لەسەری لادەچیت چونکە تاوانێکی ئەنجام داوە. و زناه بعد إحصان یان کابرایەک بسەنن بچی زینای بکە بەخۆی خەیزاندار بیت زینای بکە لەگەڵ خەڵکیت ئافرەتی خەڵکی ئەوە ئەوەش دەکوژرێتەوە ڕەجم لێ دەدرێت هەتا دەکوژرێتەوە ئەوە ئەو حەسانە و ئەو خوین پارێزرەی لەسەری لادەچیت. ئەوە یانی وەکو دەڵێن مەسەلەی ئیماندار و موسڵمان بەو شێوازە کە ئەو دوو چینە هەیە نیفاقەکەش. یانی دەگەرێتەوە لەو یەک دوو جۆرەی کەوا یان دەبتە موسڵمانی حەقیقی لە ناخ و دڵەکەی بەڵام زاهیری تاوان و ئەوانە یان هەندەش تاوان و غەڵەت و ئانە دەیکات یاخود نیفاقی ئەسغەرە ئیتر بەو شێوازە ئەوەش دەچتە سەر سنفی موسڵمان یان کافر یەک لەو دوو سنفانەی پێشتر و خوێنی موسڵمان پارێزراوە لەگەڵ ماڵی کافریش خوێنی حەڵالە بەلام بە ڕەهایی نییە لە چەند حاڵەتێک ئەوانیش خوێن و ماڵیان دەپارێزرێت وەکو تازە ئیشاڕەمان پێکرد. دوای ئەوە مؤلف دەلێت ولا يكفر إلا من كفره الله ورسوله. مەسئلەکی دی هاتە سەرێ نووسەر ئەویش ئەوەیە هیچ کەسەک حوکمی کوفری نادرێتە پاڵ ولا يكفر یانی من تۆ ناتانین بلێینە یانی زەید عەمڕ بلێن کاکە تو کافری باشە الا من كفره الله ورسوله ئیلا بە بەڵگەی قورئان و سوننەتی پێغەمبەر نەبیت ئەوان ئەو بەو سیفەتانە و بەو مەرجانە و بەو وەسفانە بلێن ئەوە ئەوهای کرد ئەوە دەبتە کافر نە لە خودی خۆمان بە عەقلەتی خۆمان بە هەبا و ئارەزووی خۆمان ئیتر بە شێوازێک یانی تەمەشا دەکەی جۆرە تاوانێک دەکا و دەرێ وەڵا ئەوە لەوە دەبتە کافر نا چونکە بەڕاستی هەندێک نەس هەیە بەڕێزان یانی زاهیرەکەی وا دەزانی کە ئەنەما کوفرە بەلام شەرت نییە کوفریش بیت. لا يزني الزاني حين يزني وهو مؤمن لا يسرق السارق حين يسرق وهو مؤمن. ئەو ئەلفاظانەش بەڕێزان زۆر جار هەیە طالب علمەشی سادە کە تەمەشای ئەو لەفظانە دەکات وا دەزانی ئەوە ئەوەی ئەو تاوانەن بکە یەکسەر وە حوکمی کوفری لەسەری تەسبیت دەکرێت. نا بەڕێزان بۆیە ئەوە دەبی دەقەکان نەسەکان هەموو کۆ بکرێتەوە ئینجا مەسئلەی تەکفیر یانی حوکمەکەی لەسەری دەدرێت ئەوها بە ئاسانی نییە. ئەو بڵێن ئەو دەقانە یانی بەڵێ هەندە جار زاهیری و ڕواڵەتی بەو ئەو واتا و مەعنای دەدا بەڵام کاتی کە کۆیان دەکاتەوە زانایان و عولەمانی ڕاسخ لە علم ئەوان ئەو بابەتەیان ڕۆن کردەوە کە بەو شێوازە نییە بۆیە دەلێ ولا يكفر إلا من كفره الله ورسوله هیچ کەسێک کافر ناکرێت ئیلا ئەوەی بە خوای گەورە حوکمی کوفری دابیە بەر بەو شەرت و مەرج و سیفەتانە یاخود پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەوجا دوای ئەوە دێتە سەر جۆرەکانی کە خوای گەورە کێن بە کافریانی داناوە. چەند جۆرێکی زۆرن بەڕێزان هەنێ وەکو ژمارە نم هەژماردو بەڵام یەکجا زۆرن لەوانە بەو دەرسەی نەتوانین فریای بووی نەکەوین لەوانە لە حەلەقەی داهاتوو ئەوەی تریان تەواو دەکەین ئەو جۆرانەی کەوا خوای گەورە بە کافریان لە قەڵەم دەدا حوکمی کوفریان دەداتە پاڵ. کە پێشتر باسی قەزیەی بە شێوەیەکی موجمەل باسی ئیمان و کوفرمان کرد، ئێستا ئەسنافی کافرەکان کێ دەبیت بە کافر یان خوای گەورە کێی بە کافر دادەنێت؟ ئەوە کە گۆتمان حوکمەیە، حوکمەکە ئیلا دەبی خوای گەورە یان پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەو وەسفەی بداتە بەر. یەکەمین کەمەن کذب اللە او نبیه. ها بەڕێزان یەکەم سنف لەو سنفانەی کە دەبتە کافر کذب اللە خوای گەورە بە درۆ بزانیت یان بڕوای بە خوای گەورە نەبیت باشە وکذب الرسول بڕوای بە پێغەمبەریش نەبی صلی الله عليه وسلم تكذيب يعني بڕوای پێ نەبیت يعني عدم طبعا پێچەوانەی تەکذیب ئەوەیە تەسدیقە، تەسدیق بە خوای گەورە ئەوە ئیماندار دەبی، تەسدیق بە پێغەمبەر ئیماندار دەبی، بەلام تەکذیب بڕوات پێ نەبی بە خوای گەورە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوە دەبیە چی؟ کافر. کەواتە سنفی یەکەم تەکذیبی خوای گەورە، بڕوات بە خوای گەورە و بە پێغەمبەر نەبی صلی اللە علیه وسلم. ئەوە چینی یەکەم. چینی دووەمین کە نووسەر باسی دەکا ئەو استهزأ بهما. سینفی یەکەم بڕوای پێی نییە، سنفی دووەم نەک بەس بڕوای پێی نییە گەمە و گاڵتەی بە خوای گەورە دەکا. وەکو هەندێک ئێستا لە ناوە خۆمان یان کاتی خۆی ینی ئەو بەعسیەی سووریا بەشار ئەسەد کە مسلمانان کە تەعزیب دەران لە سزنەکانی سیدنایە ئەو جیانە دەیگوتە مسلمان کا خوایەکەت لە چێن دەرەیە بە تەعزیبی ئەوش بدەم ئەوە گەمە و گاڵتەیە کا خوایەکەت بینە بانگی خوایەکەت بکە بینە ئێرە با تەعزیب دەم بەعسیەکانی عێراقیش کاتی خۆی وایان دەگۆت خوایەکە ئەوە گەمە و گاڵتەکردنە بە قورئان بە ینی شعائرەکانی ئیسلام بە کتابەکەی خوای گەورە بە قورئان گەمە و گاڵتەی بە قورئانی بکەی یان بە شەریعەکەی خوای گەورە وەکو تازە باسم کرد ئەو عەلمانی لە کوردستان دەلێت گەمە بە شەرعی خوای گەورە دەکات دەلێ گۆشتی بە پێکەنین و گاڵتەوە گۆشتی بەراز خۆشترە لە حۆشتر باشە یان یەکە ئەوەی لەوی گەورەتر کە گۆتی. ئەمن کەری کوردی ماندی ناکەم، ئەو قورئانەی محەمەدی عەڕەبی بە کەری کوردی ماندی ناکەم بینێرمەوە جەزیرەی عەڕەبستان و سعودیە بە حۆشتری عەڕەبان دەنێرمەوە. ئەوە ئەو پەڕی بێ بڕوایی و ئیستیهزایە بە ئیسلام و بە شەعایرەکانی ئیسلام و هەزاران خەڵکیش چەپڵەیان لۆ دەدەن و دیفاعیان لێ دەکەن، خوێنی خۆیانیش لە بۆیان دەڕژێنن. بەڕێزان ئەوە موسڵمانەتی ئێمەیە. ئە بەو شێوازە وا سادە و ساویلکەین. بە ناوی نەتەواتی و بە ناوی قەومیاتی و دینی خۆمان دونیا و قیامەتی خۆمان دەفەوتێنین. باشە بەڕێزان کەواتە گەمە و گاڵتەکردن بە بە خوای گەورە و یان بە پێغەمبەر ئەدی بەڵگە هەیە لەسەر ئەو بابەتەی کە ئەو نەوع ئەو جۆرەنە کافر و بێ باوەڕ بەڵێ خوای گەورە دەفەرمێت لە سورەتی تەوبە قل ئەی محمد صلی الله علیه وسلم پێیان بڵێ بە مشرکەکان و کافرەکان و بێ باوەڕەکان قل اباللە ئایا بە خوای گەورە و ئایاتی یانی ئایەتەکانی خوای گەورە و قورئانی پیرۆز و رسوله و پێغەمبەرەکەی کنتم تستهزئون بە خوا و بە کیتابەکە و بە پێغەمبەرەکەی گاڵتە و گاڵتەجاڕی دەکەن تان و تەشەیان لێ دەدەن لا تعتذروا پۆزش نەینەوە اعتیزار نەکەن ئەی باوڕ و کافرەکان داوای لێبوردن و ئەوانە نەکەن قد کفرتم یان پۆزش وانە نەینەوە ئێوە تازە کافر بوون بێ بڕوا بوون بعد ایمانکم لە دوای ئەوە کە زانیتان کەوا پێغەمبەرە و پێغەمبەرێکی ڕاستەقینەیە ئەوجا ئەو ئەوەی کو دەڵێن گەمە و گاڵتەی پێ دەکەن زانیتان کەوە لەلایەن خوای گەورەش هاتووتە خوار بە جوانی ئیمە ئەوەتان هەبوو بلێن کەوا لەلایەن خوای گەورە هاتووە ئەوجا گەمە و گاڵتەی پێ دەکەن إن نعف عن طائفة منكم نعذب طائفة بأنهم كانوا مجرمين ئەگەر لە هەندەکتان یانی ئەگەر عوزرتان هەبی مەسەلەن بە نەزانی یان بە جەهل وای کردبی ئەگەر لێیان ڕا ببورین و لێیان خۆش بی بەڵام تائیفەشی تر کە لەسەر بە یەقین و گەمە و گاڵتەیان بەو دینەی کردووە ئەوە ئەوە ئیلا عەزابێکی سەختیان دەدەین و چونکە ئەوانە ئیجرام و زوڵم و تەعەدایان کردووە بە لە خوای گەورە و بە ئایەتەکانی خوای گەورە و بە پێغەمبەری صلی اللە علیە وسلم. کەواتە ئەوە چینی یەکەم و دووەم بوو کە بڕوای نەهینا و یان گەمە و گاڵتە بە خوا و بە ئایەتەکانی خوا و بە پێغەمبەری بکا صلی اللە علیە وسلم. چینی سێیەم لە چینەکانی بێ باوڕ و کافرەکان ئەوەیە او عاند ولم یذعن لهما. عاند یعنی یعنی عنادی یا خۆت گوێڕایلی نابیت ملکەچ نابیت لۆ بەرنامەی خوای گەورە. انی تەسلیم نەبوون بە بەرنامەی خوای گەورە بە دینی خوای گەورە کە قبولی نەکەی و و ملکەچی نەبیت ماسم بەس لەوانە بلێ ئەنی دەزانم کە خوای گەورە بەڵام من ئەمری خوای گەورە جێ بەجێ ناکەم ملکەچی نابم گوێڕایلی نابم ئەمری خۆی لە پێشی ئەمری خوای گەورەیە یان عورف و عاداتی قەوم و نەتەوەکەی خۆی بە پێش دەخیت عینادی دەکات و و ملکەچی ئەمری ڕەب العالمین نابیت ئەوەش دەبتە صنفی سێیەم لەو صنفانەی کەوا بێ باوەڕ و کافر دەبی کەواتە هەر یەکێک ملکەچ نەبوو بۆ بەرنامەی خوای گەورە بە نیزامی خوای گەورە بە شەرعەتی خوای گەورە وەکو بڵێن ئێستا لە وڵاتەکانی عالەمی ئیسلامی پەڕلەمانێک دادەنێن یاسا و شەریعەتەک دا دروست دەکەن غەیری خوای گەورەیە ملکەچ نابی بە بەرنامەی خوای گەورە شرعەتەکی تر دەینیت ها دایدەنێ بە بەدیلی ئەنی ئەوەی خوای گەورە وەکو دو احتیمالە هەندێک لە خاڵەکانی تریش دێدا تێدا بیت و ئیشارەی پێ بکەین کەواتە مل کەچ نەبوونە تەسلیم نەبوونە بە خوای گەورە و دژایەتی کردن و عینادیە کو دەلێن کەلە ڕەقیە کەوا ملکەچی ئەمری خوای گەورە یان سوننەتی پێغەمبەری نابیت صلی اللە علیه وسلم وەکو کە خوای گەورە لە یەک لە ئایەتەکانی خۆی دەفەرمێت کە دەربارەی ملکەچ بوون و تەسلیم بوون بە حوکم و بە ئەمری پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە کۆتایی دەفەرمێت و لا یجدوا فی انفسهم یعنی دەلێت لەناو یعنی دل و دەروونیشی بە هیچ دوودڵیشی نابیت یانی هیچ دڵ و درون وەکو یانی گومانەکی نابیت و دوای ئەو دەفەرمێ ویسلموا تسلیما یانی لە بۆ حوکمی پێغەمبەری صلی اللە علیە وسلم بەرنامەی پێغەمبەری ملکەچ دەبیت بەڵام ئەوە نەخێر ملکەچ نابیت دەبتە عینادی و هەروەها پابەند نەبوونی بە ئەمری خوای گەورە و بە ئەمری پێغەمبەر صلی اللە علیە وسلم دەبتە هۆکاری کەوا بێ باوڕبوون و کافر بوونیان ئەوە تقریبا سێ جۆر بوو لەو جۆرانە ئیتر جۆرەکانی تر ان شاء الله لە حەلەقەی داهاتوو تەواویان دەکەین لە جۆرەکانی بێ باوڕ و کافر بوون کە حوکمەکی خواییە. ئەو خوایە بە چ شێوازێک خەڵکێک حوکمی کافری دەداتە پاڵی. وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.